ئێستا جگە لە ڕەوەس جەنابتان هەمووتان دەنگ بدەن یەکی کە بەرامبەر بەڕەوەست یاری مان و نەمان بکات و چەپلێک. لای گۆڤان بخۆم نا گۆڤان نازم بەنی دەری عزی لەگەمەکان نیە نازم ساتە زۆر بەس ئەو قسەی بکەم عنی من ئەز ناکەم گۆڤان دەربژێرم نیە و ئەز ناکەم گۆڤان دەربژێرم بەس یاسەی بەرنامەکە وای دیزان ئاخر کوڕەکان یعنی هەندسنە بیندەك فۆکس فەیسەکە لەسەوانە لێ یعنی قسەی دەکەم گۆڤان کڕە و گەمەکانش دۆڕێن خراپە لێ ئێ وایە حەقە بە جدی ئەم قسەی قسەمەق و ڕاستە بە جدی دەوڵەت زۆی بمی تۆ ڕاست یەک بۆکسم دەدەم گوچی برینکەمەوەی ساتینە ناخۆشتنی ساتی یاریەکە ئەو بەرنامەکە کە دەبی ناوێ کەسێک بنووسم چکە و یاسەی بەرنامەکە وایە بەداخەوە گۆڤان خۆشمەوێ گۆڤان بۆیە نووسم یعنی گۆڤان لە یاریەکە نازانم زۆر کڕ بوو کەڕ یعنی سارد بوو گەمەکانی هەر دەیگوت دەبەمەوە نازانم تو سینگی ئاوا لێ دەکرد عەزەڵات بە سنگ ئەوە نییە گۆڤان بەداخۆ زۆرم پێ ناخۆشە ناوم نووس من ئێستا بەداخەوە هەرچەندە هەمیان هاوڕ خۆشەویستی منم بەڵام تریاسایەکە وایە دەبێت ناوی کەسێک هەڵ بژێرم بۆی ڕکابەری ببمەوە چونکە کلاچکۆ هەموو یاریەک بە قووەت نییە هەموو یاریەک ئەوە نییە کە تو حەزەڵەتەوی بۆی هەندە یاریە بە تەرکیزە بۆیە بەداوای دەبردنەوە گۆڤان هەڵت دەبژێرم بە هیوای بردنەوە سەر دەکەوم شاڵە ئێستا من پێتان ئەڵەم کێم هەڵبژاردووە وەکو خیانەت لە ناو هاوڕەکانم من دانام هەڵبژاردووە کاک دانا داوای لێبوردنەکەم ئەزانی بۆ تۆژۆکو منە دۆڕیت بۆ خێرە من چەندە دۆڕاوم داناژۆنە دۆڕاوە ناکرێت من دانا تۆ هەڵبژێرم ئەلێرەش ناوێکم لە دەستە ناوێکم نووسیوە تاڵان بەخۆم ئەویش گۆڤاندا لەبەرەوەی 24 ساعتی خوای هەموو هەفتەیە ئەڵێ نەمبردەوە نەمبردەوە کاکە دۆڕاوی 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 ئێستاش دوو کەسم هەڵبژار بوو بەڕاستی کە یەکە چیان با ئەمە بازنێ خەتەر سەبەبەکەش تازە گوتم لەبەرەوەی بوو ئەوڕۆ هەرسێک یاریان دۆڕان لەبەر ئەو سەبەبە لەو دوای مەجبور بووم یەکە چیان هەڵبژێرم ئێستاش یەکە چیانم هەڵبژاردیە بەس بە داوای لێبردنەوە پێ دەڵێم کوڕەکی زۆر باشی کوڕەکی ڕەشیقی ریاضی بەس ئەو ڕیازەیە کە دەیکەی احتیمالی هەیە لێرە لە هەندێک یاری ئیسفادەی لێ نەکەی ئەو ڕۆ ئەو یاریانەی کە دۆڕاندت لەوانێ ئەگەر بمینێەوە هەفتەی دابێ باشتر بی یاری قوتی تێدابی ئەوی تێدابی لەوانەیە بیبەوە هەر لەبەر ئەو هۆیە کا گۆڤاند داوای لێبردن لێ دەکەم یاسای پرۆگرامەکەی چەپلە لێدە کارتەکان لێرەیە ناوەکان لێرەیە چەپلە بەردەوام بکەن بەردەوامکەن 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 بەسە ئەوەی عازە تەکنۆلۆجیە ناوەکان لێرێ دوای ئەوەی کچەکان براوە بوون حەق خۆیانە و بە نەتیجەیەکی زۆر باش هەشت بە سێ دوو هەفتی کەش نایەنەوە سەرە خۆیان ڕەوەز یان هەڵبژار بچێتە بازدێ خەتەرەوە ڕەوەز بازێ خەتەری نەبین و یەکەم جار ببینێت بەڵام دەڵێت تەجروبەیەکی خۆشە بۆ من یعنی بێ منێتە ڕەوەز دەلە من دەگەڕێمەوە لەناو خۆیان کۆبوونەوەیان کرد ناوێکیان داوە بە ئێمە یەکەم دانا هیچ دووەم دانا بۆ ئەڵای پێم ناخۆش بوو بەڵام دانا دانا ناوێکیە کە بچێتە بازنی خەتەرەوە دووەم بەسرە ڕۆیشتون گۆڤاند گۆڤاندیش یەک ئێستا دەنگێکمانەیە بۆ دانا دەنگێکمانەیە بۆ گۆڤاند ڕەوەز خۆی لە بازنی خەتەرە ئالان و کارزامەوە ئەستا سڕەکانم زانین بەسڕەیە سڕەکە لە شوێنی خۆی ماوەتەوە گۆڤاند گۆڤاند ئەوە دووەم دەنگ
پێشتری دەترسای هەست دەکرد ناود نووسراوە زانی خیانەت هەیە ڕاست و چەپت خاینە ئەگە خۆش ناوی خۆت نەنووسی بێت نا کەواتە دانایەکە لەوانەیە تۆ بی ناکەوتی ئێستا دانا یەک ناوی هەیە گۆڤەند دوی هەیە گۆڤەند گۆڤەند بووی بە سێ ناو وهەروەها ئەوەی کە شەر گۆڤەندە کەواتە گۆڤەند چییە بازنەی خەتەرەوە گۆڤەند چوار دەنگت هێناوە هەفتەکەی کەش گوتمان وەکو ڕیکۆرد یەکەم جارە ئەوەندە ناوە بێ وابزانم لەرێ بوو لەرێ چوار دەگێنا بوو بەڵام گۆڤەند لەمەش تۆ دیسان ڕیکۆردی یعنی هەموو شتەکانت بینیوە ئێستا لە بازنەی خەتەری گۆڤەند بۆ تۆ هەڵبژێردرای بچیتە بازنەی خەتەر ڕێی من لەبەرەوەی دۆڕاوی بەڵام لە کلاسیکۆ میشە و ستراتیجەستە نەماوە ئەوەی بدۆڕێ بچێتە بازنەی خەتەر ستراتیج گۆڕاوە هەرو کچەکان باشەکان دەردەکەن بەڵام بۆ ئێوە چۆنە ستراتیجتان کۆمێنتت گۆڤەند بە هەمیان کۆبوونەتەوە من مەسەحکەنەوە چۆن؟ بە هەمیان کۆبوونەتەوە من مەسەحکەنەوە مەسح باسی یاریەکانی ئەمڕۆ دەتوانی بکەی مەسەلەن یاریەکانی ئەمڕۆ نەمان بردۆتەوە نەمبردۆتەوە بەڵام نازانی بازنەی خەتەر چی یاریەکە بازنەی خەتەر نازانم چیارەکە بەڵام پێشتریش ئەو ئەزموونەم بینیوە و لێشی دەرباز بووم لە بازنەی خەتەر هاتویەوە بەرامبەر بە ئاودێر وایە؟ ئەمڕۆ لەگەڵ ڕەوەزە چ دەڵێ؟ دەمێنیتەوە یان دەڕۆی گۆڤەند وەکو هیچ علاقەبوونی وری بەرز بێت یانەوە تەسەورە هاندە لە وڵای ئەمڕۆ بەیانی لێ خەوەسام خەوێکم بینی خەوێکی ناخۆش هەست بە ناخۆشی دەکەم یان پێشبینی کردنە هەتا جۆری یاریەکە نەبینم نازانم بڕیار نایە ڕەوەس گۆڤەند بەرامبەر دیاری دەکات لە بازنەی خەتە بەڵێ ڕاست دەترسێ بەس ڕێژەکەی چەند دەترسەکە ڕێژەکەی؟ ڕێژەی چەند لە سەد دەدەی بەو ترسێکە هەتە بەرامبەر بە گۆڤەند دیاری دەکەی گۆڤەند جارێک هاتو تۆ لە بازنەی خەتە ئوستاز من هەمیشە سیزنەکانی کە کلاسیکۆم کردیە بەڵێ ئەوەی زۆر بە قۆ دێچیتە بازنەی خەتەر بەڵام هاتوتەوە بۆیە پێم خۆشەوت ئەو تا لە ئێستادا لەو قۆناغی ئێستا بە ڕێزمان و بە ڕێز نەچۆ بازنەی بە ڕێز نەچۆ بازنەی خەتەر بەڵام بۆ نمونە ئیبراهیم کە یەکەمی کلاسیکۆی سیزنی دۆم بوو چۆ بازنەی خەتەر ئیبراهیم لەبیرم نییە نازانم چوویانە ئەوەی کردناچە پەیوەند لێبردەوە بەڵێ باش یانە تو ئەوەی لە بەرچاوت دادەنی هەست دەکەم هەر لەو قۆناغی ئێستا کە پرۆگرامی پێنجەمە هەست دەکەم تاقیکەم سارە حەز لێ چێ بمێنێتەوە لەو دوانە ناوێکم پێ بڵێ بەبێ ڕوونکردنەوە چێ بمێنێتەوە چێ بڕوە نازانم نازانی کەواتە حەزی لێ هەردووکتان بڕۆن ئامادەن هەردووکتان یاریمان و نەمان بکەین با بیکەین بە چەپڵەیەک پێشوازی لە کورتا یاری بکەین